سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵی کورد فاملی. فیلمەکەمان لە چیرۆکێکی ڕاستەقینەوە وەرگیراوە کە فیلمەکەمان لەگەڵ کچێک دەست پێدەکات کە ناوی نیلیە بەستەزمان و زاکری لەدەست داوە و هەموو شتێکی لەبیر چۆتەوە جگە لە ناوەکەی خۆی نەبێت و دەیبەنە نەخۆشخانەیەکی تایبەت بە ئافرەتان و ئەم نەخۆشیە و زانیاریەکان لە ڕۆژنامەکان بڵاو دەکەنەوە بۆ ئەوەی کەسێک لە ئەندامانی خێزانەکەی بێن و بیبەنەوە. پیاوێک دێت دەڵێت من هاوسەری ئەم کچەم بەڵام کە کچەکە دەبینێتن دەڵێت کەوا ئێوە وتتان کچێکی جوانە بەڵام ئەوە جوانیە وە لە ڕوخساری پیاوەکەدا دیارە کە ئەم کچە ناناسێ بەڵام دەیویست ئەگەر جوان بێ بیبات بۆ خۆی بەهەرحاڵ وە نیلی داوا لە دکتۆر جۆزێف دەکات کەوا قوفلی پێیەکانی تۆزێک شل بکەنەوە لەبەر ئەوەی ئازاری دەدەن پاشان بۆی شل دەکاتنەوە دەیبەن و دەڕۆنە لای ئافرەتێک بە ناوی گریدڵ کە سەرپەرشتیاری ئەم جۆرە نەخۆشیە و نەخۆشخانەیەکە و دەچنە ئۆفیسەکەی و دەبینین نیلی بێزار دەبێت و داوا لە جۆزێف دەکات کەوا قوفلی پێیەکانی لێ بکاتەوە تۆزێک و دکتۆرەکەش دەڵێ دواتر بۆتی دەکەمەوە بەڵام نیلی پێداگری دەکات و دەڵێ نەخێر ئێستا بۆم بکەوە ئەویش دەزانێ کەوا ئازاری جەستەی زیاتر کار لە نەخۆشەکەی دەکاتن و کلیلەکەی دەردەهێنێتن و قفلەکەی بۆ دەکاتەوە بەڵام گریدڵ دەبینێت کەوا زۆر بێزارە لە نیلی و زۆر ڕق لێ دەبێتەوە پاش ئەوەی کەوا جۆزێف دەڕواتن پەرستارێک دێتە ژۆرەوە و دەڵێت نەخۆشیەکی تر هاتووە ئەویش دەڵێت کەوا نیلی ببەن بۆ ئەوەی یارمەتیتان بدات لە کاری پاکردنەوە و دەیبەنە ژوورێک لە ژوورەکەدا کچێکی تری لێبوو کە ناوی لیە ئەویش هەمان نەخۆشی هەبوو کە ویستی لەسەر کورسیەکەی گریدڵ دابنیشێت ئەویش ڕێگری لێدەکاتن لینیش بە گریانەوە وتی کەوا لەسەر ئەم کورسیە دانیشتبووم و خواردنم بە منداڵەکەم دەدا بەڵام ئەوانە منداڵەکەمیان لێ بردووە پاشان ئامادە دەبن بۆ خواردن و وە گریدڵ دەڵێت کەوا پێش نانخواردن دەبێت گۆرانی بڵێن و ئەوانیش لە دواوەی بڵێنەوە پاش تەواوبوونیان دەبینین کەوا گریدڵ و پەرستارەکان خواردنی خۆشیان لە پێشە و دەیخۆن بەڵام نەخۆشەکان خواردنێکی سەریان لە پێشە و لی بە نیلی دەڵێت کەوا ناتوانم ئەم خواردنە بخۆم و دەڵێت کە هاوسەرەکەم یان خێزانەکەم شوێنەکەمیان پێ زانی ئەوە دێن یەکسەر دەمبەن و دەڵێت کەوا من لە خێزانی هۆڵیستم و نیلی کە گوێی لە ناوەکە دەبێتن بیری دێتەوە کەوا ئەم ناوە لە ڕۆژنامەکان خوێندیوتەوە. پاشان قفڵ دەخەنە پێیەکانی نەخۆشەکان و پەرستارێک زۆر ئازار نیلی دەدات و نیلیش هاوار دەکات و پەرستارەکەش دەڵێت ئەگەر دووبارە هاوار بکەیتەوە ئەوە زیندانی دەکەم و ئەشکەنجە دەدەم. پاشان فەرمانیان پێ دەکەن کە بڕۆن بخەون. بۆ شەوەکەشی لی هەر دەگیرێت بۆ منداڵەکەی و نیلیش هەوڵ دەدات کەوا دڵی بداتەوە و ئارامی بکاتەوە. بۆ بەیانیەکەی نیلی قسە بۆ جوزێف دەکات کەوا چی ڕوودەداتن و وە چی لە نەخۆشەکان دەکەن. وە دەڵێت دوای ئەوەی کە سەری خۆمان دەشۆین ئەوان پەنجەرەکان دەکەنەوە و سەیرمان دەکەن کەوا چۆن سەرمامان دەبێت، ئەوە جگە لەو ئەشکەنجەدانانەی کە بەسەرمان دەهێنن، بەڵام جوزێف دەڵێت کەوا گریدڵ کەسێکی زۆر بەناوبانگە و چەندین دیاری ڕێزلێنانی پێ بەخشراوە و لی بی هیوا دەبێت لەسەر قسەکردن لەسەر ئەم بابەتە و لی بە جۆسێف دەڵێت کەوا گوێم لە خێزانی هۆڵیست بووە و دیمەنێکم بەبیر هاتەوە و جوزێف دەڵێت کەوا خێزانی هۆڵیست خێزانێکی گەورەن و هەردەم ڕۆژنامەکان باسی دەکەن و دووبارە گلەی لێ دەکات و دەڵێت کەوا قفلەکەم ئازاری پێکان بدەن بەڵام جوزێف دەڵێت کلیلێکی تایبەت بۆ تۆم هێناوە و ئەویش زۆر سوپاسی دەکاتم و دەڕۆنە یاری بە بەفر دەکەن لەو کاتەدا دەزانین کەوا جوزێف خێزاندارە و خاوەن کچێکی بچوکە و لی بە جۆسێف دەڵێت کەوا ڕێگە بدات کە لی لەسەر کورسیە جوڵاوەکەی گریدڵ دابنیشێ چونکە کاتی خۆی لەسەر ئەم کورسیە خواردنی دەدایە منداڵەکەی و دەڵێت کەوا گریدڵ نایەوێت کەس دەستکاری کەلوپەلەکانی بکات بەهەرحاڵ جوزێف لی دەباتە سەر کورسیەکە و دایدەنیشێنێ و زۆر دڵخۆش دەبێت. بەڵام لە هەمان کاتدا هەموو نەخۆشییەکان دێنە ژوورەکە و ئەوانیش داوای ئەوە دەکەن کەوا لەسەر کورسییە جوڵاوەکە دابنیشن، بەڵام پەرستارێک دێتە ژوورەکە و گریدڵ ئاگادار دەکاتەوە و لی ئەم هەڵە دەقۆزێتەوە و دەچێتە ئۆفیسەکەی گریدڵ و چەکمەجەیەکی دەکاتەوە کەوا هەموو کەلوپەلی نەخۆشییەکانی لێبوو، بەڵام لە کاتی گەڕانی بەتانی منداڵەکەی نیلی دەدۆزێتەوە و کتێبی یادگارییەکانی خۆشی دەدۆزێتەوە و لەو کاتەدا گریدڵ دەگاتە شوێنەکە و. زۆر لە نەخۆشەکان توڕە دەبێت و هەمووانی دەردەکات، پەرستارێک کە ناوی ڤینۆسە لی دەبینێت لە ئۆفیسەکەی گریدڵ، ئەویش زۆر لێ دەپاڕێتەوە و کەوا بیهێڵی ئەم دوو شتە ببات، بەڵام ڤینۆس باسی شتێکی سەیر دەکات کەوا وتی کەوا وتی لی تۆ کەسێکی زۆر بەناوبانگی بەڵام نازانم بزەبت تۆم لە کوێ بینیەوە، بەهەرحاڵ ڤینۆس چاوپۆشی لێ دەکاتن و پاشان کەلوپەلە زیادەکان دەخەنە ناو چەکمەجەکە. و دواتر نیلی ئەڕواتە لای لی بەتانەکەی ئەداتە پێی ئەویش زۆر دڵخۆش دەبێت پاشان نیلی ئەڕواتە لای جوزێف دەفتەرەکەی نیشان ئەدات و جوزێف دەڵێت کەوا پێویستت بەم دەفتەرە نابێت تۆ بەرەو چاکبوونەوە دەڕۆیت و پێویست ناکات ئەوەندە ڕقت لە گریدڵ بێت چونکە ئەو خاوەنی دڵێکی زۆر گەورەیە و دەڵێت کەوا دەفتەرەکە لەلای خۆم دادەنێم هەر کاتێک پێویستیت پێ بوو ئەوا دەتوانی بەکاری بهینی پاشان دەگەڕێتەوە شوێنی خۆی و گریدڵ هەمووان کۆدە قسەیانی لەگەڵدا دەکا لەناکاو بینێت لەناکاو گریدڵ بەتانیەکەی لەدەست لی دەبینێت و وتی پێم بدە و ئەو ڕێگری لێ دەکرد و وتی کەوا چۆن بەدەستت هێناوە بەڵام ئەو هیچ شتێکی پێ ناڵێت پاشان فەرمان بە پەرستارەک دەکات کەوا بیبەنە ژووری ئەشکەنجەدان کەوا ئەم ژوورە نەخۆشەکانی تێدا ئەشکەنجە دەدات و لەکاتی ئەشکەنجەکەش نەخۆشەکان هیچ شتێکیان لەبیر نامێنێتن و لی لەدواوە دەڵێت کەوا من بەتانیەکەم بردووە و گریدڵ زۆر بە سەری تەماشای دەکاتن و پێی وت کەوا تۆ زۆر سنوورت بەزاندووە و ئەگەر وا بیر دەکەیتەوە کەوا دکتۆر جوزێف ڕزگارت دەکات ئەوا زۆر هەڵەی و فەرمان بە پەرستارەکان دەکات کەوا بیبەنە. ژووری ئەشکەنجەدانەکە. بۆ ڕۆژی پاشی ناچێتە لای دکتۆر جۆزێف بۆ وەرگرتنی دەرمانەکانی، بۆیە دکتۆر جۆزێف خۆی ئەڕواتە لای. نیلی دەزانێ کە جوزێف باوەڕ بە قسەکانی ناکات، بۆیە هیچ شتێکی بۆ باس نەکرد و لە کاتی قسەکردنیان پەرستارێک لە دوورەوە چاودێریان دەکات و لیش یەکسەر دەڕوات. پاشان ئەچێتە لای ڤینۆس و دەڵێت ڤینۆس ئایا تۆ هەموو ڕۆژێک ئەچیتەوە بۆ ماڵەوە؟ ئەویش وتی نەخێر ناتوانم چونکە کرێی چوونەوە زۆر گرانە، بەڵام وتی کەوا برایەکم ماوە ماوە دێتە سەردانی کردنم و لیش بیر لەوەی دەکردەوە کەوا لەگەڵ برایەکەی لە شوێنەکەدا ڕابکات لەبەر ئەوەی نەخۆشخانەکە لە دورگەیەکدایە تەنها دەتوانێت بە بەلەم ڕابکات و براکەی ڤینۆسیش ماسیگرە لەو ماوەدا بە بەلەم دێتە سەردانیکردنی ڤینۆس. بۆ ڕۆژی دواتر نیلی دەبینین کە لە شوێنەکەی خۆی دەجوڵێتەوە و ناتوانێت ڕابوەستێت و ئارام بێت و نیلیش و نیلیش داوا لە هەموو نەخۆشەکان دەکات کەوا هەمووتان دەستی یەکتر بگرن و لە شوێنی خۆتان بجوڵێن و پەرستارەکان ناتوانن کۆنتڕۆڵی بکەن بۆیە بڕیار درا کە هەموویان بکرێنە زیندانی تاکەکەسی. پاشان گڕیدڵ دەڵێت کەوا قژەکانتان پیس بوونە و لە کاتی نانخواردندا ناڕەحەتتان دەکات بۆیە قژەکانتان بۆ چاک ئەکەم و یەکەم کەسیش لی دەهێنن کەوا قژی بۆ سفر بکەن و لە هەمان کاتدا دکتۆر جۆزێف دەگاتە ئەوێ و دەڵێت ناکرێ وەکو مەڕ ڕەفتار لەگەڵ نەخۆشەکان بکەن و بە مقەست سەریان چاک بکەن و گریدڵ دەڵێت ئەوەی گرینگە پاکوخاوێنی نەخۆشەکانە و دکتۆر جۆزێف دەڵێت ئەتوانن بە مەکینەی سەرتاشین سەریان چاک بکەن بۆیە مقەستەکەی ئەباتن و ئەڕوات و لی ئەچێتە لای ڤینۆس ئەڵێت تکایە یارمەتیم بدە کە لەم دورکەیە ڕابکەم بەڵام پەرستارە توندڕەوەکە بە توڕەوی دەڵێت نابێ پێکەوە قسە بکەن و لەهەمان کاتدا کەسێک دێت و چاوپێکەوتن لەگەڵ جوزێف دەکات کەوا خۆی دەناسێنن کە ناوی بەیتە و دەڵێت کەوا من ئەو بڵاوکراوەیەم بینیوە کەوا کچێک لێرەیە بە ناوی نیڵی بڕاون و دەڵێ خۆشەویستمە بۆ ماوەیەکی زۆر لێم ون بووە و زۆر بەدوای گەڕاوم بەڵام نەمدۆزێتەوە ئەویش دەڵێت کەوا وەسفێکی ئەم کچەم بۆ بکە ئەویش بۆی دەکات و وەسفەکەی تەواو بوو و لێرەدا بۆمان دەردەکەوێت کەوا جوزێف کچەکەی خۆش دەوێت و دەڵێتە بەیت خێزانەکەی هاتوون و بردوویانەوە و بەیش سوپاسی دەکاتن و ئەڕوات و لیش لە پەنجەرەکە بیت دەبینێتن و هەموو شتێکی بەبیر دێتەوە و هاواری بۆ دەکات بەڵام گوێی لێ نابێ و ڕادەکات بۆ ئەوەی بچێتە لای بەڵام پاسەوانەکان دەیگرن و دەیبەنە ژوورەوە بۆ ڕۆژی دواتر ئەچێتە لای جوزێف و پێی دەڵێت کەوا بیتم بینی و ناسیمەوە بەڵام جوزێف دەڵێت هیچ کەسێک نەهاتۆتە ئێرە و هەر کەسێکیش بێت یەکسەر ئاگادارت دەکەمەوە و دەڵێت ئەو کەسەی کە هاتۆتە ئێرە هاوڕێم بوو بۆیە لە بۆیە لەو کاتەدا خۆشەویستی خۆی بۆ دەردەبڕێ، بەڵام لین لە قسەکانی بێزار دەبێت و دەڕوات. بۆ شەوەکەشی ئاهەنگێک ساز دەکرێت و جوزێف داوا لە نیڵی دەکات تاوەکو سەمای لەگەڵدا بکات و گریدڵ دەیانبینێ و ڤینۆس دەچێتە لای جوزێف و دەڵێت کەوا گریدڵ بانگت دەکات و ڤینۆسیش دەڵێتە لی کەوا براکەم چاوەڕێت دەکات تاوەکو لەگەڵ خۆی بتبات و لە ئاهەنگەکە دەیبات و ڕادەکات و دەگەنە ڕووبارەکە بەڵام هیچ بەلەمێک نابینرێ و ڤینۆسیش زیرەکە بۆ ئەوەی پارێزگاری لە کارەکەی خۆی بکات و کەسیش نەزانی ئەو لی بردووە ئەو نیلی بردووە یەکسەر هاوار دەکات و و بانگی پاسەوانەکان دەکات و گریدڵ و پاسەوانەکان بەدەر دەکەون و و گریدڵیش سوپاسی ڤین دەکات پاسەوانەکانیش دەیبەنە نەخۆشخانە و گریدڵ ئەڵێتە جۆزێف تۆ چوویتە هەر شوێنێک کەسێکت لێ خۆش ویستووە بۆی هەڕەشەی ئەوەی لێ دەکاتن کەوا ئەگەر ئیمزای بۆ نەکات ئەوا هەموو شت ئاشکرا دەکات دەربارەی جوزێف ئیمزاکەش ئەوەیە کەوا گریدڵ خۆی ببێتە سەرپەرشتیاری نیلی و قەڵەمەکەی دەداتێ نیلی لەگەڵ بینینی قەڵەمەکەی هەموو شتێکی بەبیر دێتەوە کەوا ئەو ڕۆژنامەنووس بووە و لە کاتی کارکردنی گوێی لە نەخۆشخانەیەک بووە بەناوی بلاک ویڵ و دەزانی کەوا ئەم نەخۆشخانە نادیارە و کەس نازانی چی لێ ڕوودەداتن و سەرۆکەی دەڵێت بەتەمای کارێکی وام کەوا ڕۆژنامەکانی ئێمە دەبێتە پڕ فرۆشترین ڕۆژنامە و سەرۆکەشی هەندێک ڕێنمایی دەکاتن بەڵام پێی دەڵێت ئەم کارە لەسەر مەسئولیاتی خۆتە ئەویش ڕازی دەبێتن و وەکو نەخۆشێکی نەفسی ڕەفتار دەکاتن و جل و بەرگێکی سادە لەبەر دەکات و ئەچێتە ژوورەوە و توانی بچێتە ژوورەوە ئەو کاتەی زانیان کەوا ئەم کچە هیچ نەخۆشیەکی نیە و تەنها بۆ ئەوە هاتووە کەوا بزانێت چی ڕوودەدات لەم نەخۆشخانەیە بۆیە گریدڵ دەستگیر دەکاتن و نوقمی ژێر ئاوی دەکات بۆ چەند خولەکێک و ئۆکسجین لە لەشیدا کەم دەکاتن و بە کەمبوونی ئۆکسجینیش لە لەشدا دەبێتە هۆی لە بیرچوونەوەی بیرگەی کەسەکە و هەموو شتێکی لە بیر چوو نیلی و لە هەمان کاتدا بیت نامەیەکی نیلی دەبینێت کە چەند ڕۆژێک بەر لە ڕۆشتنی بۆ بۆ نەخۆشخانە ناردبووی کەوا نووسیبووی بۆ کارێکی نهێنی ئەچمە نەخۆشخانەی بلاک ویڵ و بیتیش ئەکید دەبێ لەوەی کەوا نیلی لەوێدایە و دووبارە ئەچێتە نەخۆشخانەکە و و قسە لەگەڵ جوزێف دەکاتن و جوزێف هەر ئینکاری ئەکات و لە هەمان کاتدا هەڕەشە لە جوزێف دەکات و ڤینۆسیش لە دواوە دەڵێت کەوا لە ژووری ئەشکەنجەدانە و پێکەوە ئەچن و ڤینۆس ڕێگاکەی نیشان ئەدات و لە هەمان کاتدا گریدڵ فەرمان بە پەرستارەکان دەکات کەوا نیلی بخەنە ناو سندوقێکی ئاو بۆ ئەوەی دووبارە بیرگەی لەدەست بداتن و خۆشبەختانە بیت دەگاتە شوێنەکە و لە گریدڵ ئەپرسێ کەوا لیل لە کوێیە و ئەویش دەڵێت کەوا لەسەر جێگای خەوتنەکەیەتی و ڤینۆس سەیری سندوقەکە دەکات بە بێدەنگی و جوزێف و بیت زانیان کەوا لەم سندوقەدایە بە پەلەپەل دەری دەهێنن و و حاڵی باش دەبێتن و پاشان نیلی خواحافیزی لە هاوڕێکانی دەکاتن و و سوپاسی ڤینیش دەکات لەبەر ئەوەی ئەو ڕزگاری کرد و پۆلیسیش دەگاتە شوێنەکە و و لێپرسینەوەیان لەگەڵدا دەکات و نیلیش هەموو زانیاریەکان بڵاو دەکاتەوە لەسەر شوێنەکە و لەبەر هەندێ لێپرسینەوەیەکی زۆر توند لەگەڵ کارمەندەکانی شوێنەکە کراوە و دووبارە لەبەر هەندێ. نەخۆشخانەکە داخرا و بوو بە شوێنێکی نیشتەجێبوون ئەم دورگەیە و کتێبێکی دانا بە ناوی دە ڕۆژ مانەوە لە نەخۆشخانەی شێتەکان و بوو بە ناوبانگترین ڕۆژنامەنووس بۆ ساڵی 1383 و ئەم وێنەیەش وێنەیەکی ڕاستەقینەی نیلیە کە لە ساڵی 1383 گیراوە. بەم شێوەیەش گەیشتنە کۆتایی ڤیدیۆی ئەمجارەمان ئەگەر بابەتەکەت بە دڵ بوو لایک و subscribe مان بکە بۆ هەر ڕەخنە و پێشنیارێکیش لە comment بۆمان بنووسە خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆی داهاتوو.